هشداری لە بەدیاردەبوونی سەرپێچی بۆ سەرزەوی حکومەت و شۆستەکانی شار دەدات و ڕایدەگەنێت خەڵکانێک بە فرۆشتنی ئەم زەویانە ملیۆنان دۆلاریان کۆکردۆتەوە و هیچ ڕێوشوێنێکیشیان بەرامبەر ناگیرێتە بەر. سەرۆکی شارەوانی سلێمانی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا لە شاری سلێمانی ڕایگەیاند ئەو کەسانەی زیادە ڕووی دەکەنە سەرزەوی حکومەت پشتیوانی حزب و عەشیرەتیان هەیە. داوا لە وەزیری پێشمەرگا لە بەڕێز پارێزگاری سلێمانی لە داواکاری گشتی ەکەین که به همو لایک هول بدن او تنگو سلمانی که هیل سلمانی ها که بوتا ظاهره خریک ایم نتوانین به هیچ جور یک بری لیه بگرین بتوان کاری بکنین به یکو اجراعات برامبر بو کسانه بکرید که به عرضوی خویان ملک و مالی حکومت لناو شاری سلمانی ها زور به آسانی افروشنو معامله چی زور ناشرعی پیوکن لناو گردان که لسرخطی تانجن روی کسی بناوی که عثمان و عثمان میلانوی پیلنگواز تا ئێستا زیاتر لە 40 دەبابیش کانوە ئەم کەسە بە ئارەزووی خۆی عەرزی تەخت کردووە زیاد لە 4500 قەطعە عەرزی فرۆشتووە قەطعەی بە 25 وەرەقە و بە 30 وەرەقە بە ئارەزووی خۆی خۆی بۆتە حکومەت و خۆی نەخشە دروست ئەکات و خۆشی عەرز تەوزیع ئەکات چوار کەس نەو شوێنانە من لێرۆ بە ئاشکرا ناوەکانیان ئەڵێم یەکیان ناوی عوسمان محەممەدە یەکیان ناوی محەممەد عەبدوڵڵایە یەکیان تاهیرە و لەگەڵ کوڕەکانی کە نووسینگەشتیانە یەکیان ناوی حاجی سیدیقی وێنەگرا ئەم چوار کەسە تا ئێستا بای نزیکەی 2 ملیۆن دۆلار عەزیان لە خلالی دو هەفتە فرۆشتووە خەڵکێکی نەکبەت و فەقیر لێرەوە چن پارایەن بۆ عەرزانە و ئەمانیش بە چەکەوە بەدیاریان ئەوەستن بۆی خانووەکان لە شەوا دروست بکەن ئێمە مەفرزەی مشتەرەکمان دروست کردووە چەند جارە چووینە تاوێ نەمانتوانیوە ئەو شوێنانە بڕوخێنیوە یاخود ئیجراعات بکەین لەبەر ئەوەی کە ئەچن ژن و مناڵی هێن نەیخەنە بەردەمی شۆفڵەکان درعی بەشەری بەکارهێنن دەستەی پاراستن و چاکردن